ملتی کرد ولا و عاقل تر دوسی کس بیان دوسی کس بیان بیانی و خوب شاندانی کی جوره بلاره دادن ملتی کرد زود ولا و عاقل تر خانی کرکی خوی بفیرو بدن کوری خلق بکش بدن پیامی اما اوه بهم نی هاتوین و بهم نی دروی نوا بلام امرو ایو لیرن من دل نیام سبین صدان هزار کس لیری داوی ما فی ایو اکا لبر اولا نیتا کمان تیب گند کاتان لیکم ایو خوشی خوتان تانوید ایو ما فی خوتان تانوید یا خوتان ایم دو خواد تیب کشت و کوری خلق بکش برواد اگر ما فی خوتان تانوید پلانەکە ئەوەیە ڕۆژێک لە ڕۆژان ملیۆنێک کەس لێرە و لە هەولێر و لە شارەکانی تر کۆکەینەوە بۆیە هاوکارمان بن هاوکاربوون بەوە ئەبێت وردە وردە خەڵک ئاشکەیتەوە لەگەڵ خۆپشاندانە کە خۆپشاندان مانای بەرتێگرتن نییە کە خۆپشاندان مانای گێرشێوێنی نییە کە خۆپشاندان مانای بەکوژدانی کوری خەڵک نییە دەبێت دەسەڵاتیش فێر بکەین کە خۆپشاندانی مەدەنیانە هیچ ترسێکی نییە ئاگاتان لێبێ یەک قسەتان پیاڵەمە قسەی خۆم نییە قسەی چالاکوانێکی مەدەنی جیهانیە کە تقریبان 40 ساڵە و پێشم قسەی کردووە بەشتێ شەڵ لەگەڵ دەسەڵاتان مەکەن کەنیتانە دەسەڵات جێیش و پێشمەرگە و ڕەنگە ئەوە نیە چەکیشی هەبێت بەڵام ئێمە ملیۆنان هاوڵاتیمان هەیە عقڵمان هەیە ئێمە بەوە لەگەڵ یا دەجەنگین کە ئەوان نییانە ئێمە بە عقڵ دەجەنگین ئەزیزان زۆر ئاسانە بۆ من زۆر ئاسانە بۆ من ئیستا بە هەمووتان بڵێم با بڕێنە سەر شەقامێک و چەند کەسێک بەکوش بدەین بەڵام مافمان وەرناگینەوە چونکە ئێمە لە هێزا لە ئێستادا بەقەدەر دەسەڵات هێزمان نییە بەڵام لە عەقڵ و لە توانایی مرۆیی و لە هێزی مەدەنیە زۆر زۆر لەوان بەقوەتری بۆیە ئەمە دە جارە ئەم قسەیە دەکەمەوە لە مەیە ئێوە بێهیوامە بن ئێوە ئەمڕۆ مێژووتان تۆمار کرد ئەمڕۆ هاتوون دەیان هەزار کەسن دڵنیا بە سبەینێ سەدان هەزار کەس جارێکی تر دێتە بۆ ئێرە پلانی ئێمە ئەوەیە کە ئێستا ئەمە پەیامێکی باشمان نابە دەسەڵات دەسەڵات خەڵک ناڕازیە ئەگەر چاکسازی لە خۆت نەکەی ئەو شەشقاڵەی کە هاوڵاتیان داوایان کردووە ئێستا هاوڕێکانم خوێندیانەوە ئەگەر جێبەجێی نەکەی ئەم جارە لە داهاتوودا داوای خۆپشاندانی گەورەترەکەی ئەم جارە ئەوەی کە ئێستا هاتووە بۆ ئێرە دڵنیام هەچ کەسێ لە ئێوە دە کەس و خزم و کار و خوشکەکانتان و دایک و کەس و کارتان دێنن بۆ ئێرە ئەم جارە ئەگەر 10,000 یا 20,000 کەس لێرە بێ بۆ نمونە یا 5,000 کەس لێرە بێ جارێک تر 100,000 و 200,000 کەس لێرێ لەبەرەوە دانانشین ناشینەوە ماڵەوە دابنشین بەڵام یەک تکاتان لیەکەم تخوا یەک تام لێتان هەیە خەباتی مەدەنی پشودرێژی و عاقڵی ئەوێت دەسەڵات ئێوێ ئیستا ئێمە غەڵەت بکەین ئەوێت چەند کەسێک تر بکوژن و خەڵک ساکەنەوە ئێوە ئەوەتانەوێت تخوا ئێوە ئەتانوێ ئێمە دیسانەوە تا 10 ساڵی تر خۆپشاندانێکی وا ڕێک نەخەینەوە لەبەرەوە کاتان لێکم بەدڵ هاوکار بن.